بەڕێزان لە هەر کوێن سڵاوتان لێبێ. خۆشحاڵین لە وەرزێکی نوێی ئاریان تیڤی و لە بەرنامەیەکی نوێی ژینگەپارێزی هەفتەی جارێک لەگەڵتان ئەبین. بەرنامەی ژینگە بە تایبەت تیشک ئەخاتە سەر گرنگترین پرسەکانی تایبەت بە ژینگە، پیسبوونی ژینگەی ئاو و هەوا و خاک، پیسبوون بە ژاوەژاو و بینین، کاریگەریەکانی لەسەر مرۆڤ و زیندەوەران، تایبەت بەم پرسانە بەدواداچوون دەکەین و ڕێگە چارەسەری گونجاو دەخەینە ڕوو. لە پێش هاتنی مرۆڤەوە ئاژەڵە بێپەناگەکانی وەک سەگ و گوێدرێژ و پشیلە لە نێو سروشتدا خۆیان ژیاندووە، کاتێک کە مرۆڤ هاتووە بە مەبەستی سوود لێوەرگرتنی جیاجیا ئەم ئاژەڵانەی ماڵی کردووە، لە ئەمڕۆدا کە مرۆڤ ئیشی بەم ئاژەڵانە نەماوە، ئاژەڵەکان گیریان خواردووە لە نێوان شارستانێتی مرۆڤ و سروشتدا، نە دەتوانن جارێکی تر لەگەڵ سروشت خۆیان بگونجێننەوە، نە مرۆڤیش هاوکاریان دەکا کە لەگەڵ شارستانێتی ئینساندا بژین. بۆیە ڕۆژانە لە ژێر پاساوی جیاجیادا ئەم ئاژەڵانە ڕووبەڕووی دەستدرێژی جۆراوجۆر دەکرێنەوە، دەکوژرێن، بریندار دەکرێن، بە دوای ئۆتۆمبێلدا ڕادەکێشرێن و لە سێدارە دەدرێن. ئایا هاوڵاتیان دەبێت چۆن مامەڵە لەگەڵ دۆخی ئاژەڵانی بێپەناگە بکەن؟ هەوڵە تاکەکەسی و ڕێکخراوەیەکان چییە بۆ پارێزگاریکردن لە مافی ئاژەڵان؟ پێویستە حکومەت و پەڕلەمان چی بکەن بۆ ڕێگریکردن لەو دەستدرێژیانەی کە دەکرێتە سەر ئەم ئاژەڵانە؟ بۆ زیاتر تێگەیشتن لە ناوەڕۆکی ئەم پرسە ڕاپۆرت دەبینین و پاشان بەدواداچوون دەکەین. بینەرمان بن. مرۆڤەکان هەر ڕۆژە و بە پاساوێک تاوان بەرامبەر بە ئاژەڵە بێپەناگەکانی وەک سەگ و گوێدرێژ و پشیلە ئەنجام دەدەن، ئامێزی سۆز و بەزەییان بۆ ناکەنەوە و دەستدرێژی جۆراوجۆریان دەکەنە سەر و برینداریان دەکەن و دەیانکوژن، لە کاتێکدا ڕۆحی مرۆڤێک و ڕۆحی سەگێک، گوێدرێژێک یان پشیلەیەک هەر یەک ڕۆحە. ئەگەر کوشتنی مرۆڤ تاوان بێ، ئەوا کوشتنی ئاژەڵانیش تاوانە. توندوتیژی بەرامبەر بە ئاژەڵان، توندوتیژی بەرامبەر مرۆڤی لێ دەکەوێتەوە، چونکە توندوتیژی هەر توندوتیژییە و پێویستە هەر جۆرە توندوتیژییەک بەرامبەر ئاژەڵان ڕابگیرێت. وەک چالاکوانانی مافی ئاژەڵان دەڵێن، تا مافی ئاژەڵ پارێزراو نەبێت، مافی مرۆڤیش پارێزراو نابێت. بە وتەی چالاکوانانی مافی ئاژەڵان، دەسەڵات بەرامبەر بە ژیانی ئاژەڵان بێباک و نابەرپرس بووە. هەروەها دەڵێن وەک چۆن حکوومەت و پەڕلەمان بەرپرسیارن لە ژیانی مرۆڤ، بە هەمان شێوەش بەرپرسیارن لە ژیانی ئاژەڵان. بەڵام دەسەڵات نەک بەرپرسیارانە مامەڵە ناکا، تەنانەت بە شێوەی ڕێکخراو لە ڕێگەی هۆبەکانی ڤێتەنەرییەوە ژەهری ستریکنین بەکار دەهێنێ بۆ کوشتنیان. بە پێی ئاماری ڕێکخراوی پاک بۆ ئاژەڵپارێزی، مانگانە تەنیا لە سنووری پارێزگای سلێمانی 4000 ئاژەڵی بێ پەناگە ڕووبەڕووی کوشتن و توندوتیژی دەکرێنەوە. هەر بۆیە پارێزەرانی مافی ئاژەڵان دەڵێن، ئەگەر دەسەڵاتداران ناتوانن پەناگەیان بۆ دروست بکەن و لە ڕێگەی یاسا و ڕێنماییەوە بیانپارێزن، ئەوە مافیان نییە ژیانیان لێ وەربگرنەوە. هەروەها دەڵێن نابێت سزای هیچ جۆرە ئاژەڵێک بدرێت لەسەر مرۆڤ. بەڵام دەکرێت سزای مرۆڤ بدرێت لەسەر ئاژەڵ، چونکە ئاژەڵ بەرپرسیار نییە بەرامبەر بە ژیانی مرۆڤ، بەڵام مرۆڤ بەرپرسیارە بەرامبەر بە ژیانی ئاژەڵ، بۆ پێیەی مرۆڤ خاوەن عەقڵە. لە باشووری کوردستان هیچ یاسایەکی تایبەت بە پارێزگاری کردن لە مافی ئاژەڵانی بێ پەناگە بوونی نییە، هەر بۆیە لەلایەن ڕێکخراوی سروشتی کوردستان، ناوەندی یاسایی و ژینگەیی، پڕۆژە یاسایەک لە بەرواری مانگی چواری ساڵی 2019 پێشکەش بە پەڕلەمان و وەزارەتی پەیوەندیدار کرا، بەڵام تا ئێستا خوێندنەوەی بۆ نەکراوە و نەبووە بە یاسا. بەپێی جاڕنامەی جیهانی مافەکانی ئاژەڵان لە 15 ی ئۆکتۆبەری 1987 بە هەوڵی یونسکۆ لە پاریس جاڕدرا و لە ساڵی 1990 لەلایەن یونسکۆوە بڵاوکرایەوە کە لە بەشێکی جاڕنامەکەدا هاتووە. هەموو ئاژەڵان مافی یەکسانیان هەیە کە لە چوارچێوەیەکی بایۆلۆژی یەکساندا بژین، بە مەرجێک ئەو یەکسانییە بنەچەی جۆرەکانی تری بوونەوەران و مرۆڤ نەشێوێنێ. هەموو ئاژەڵان مافی ڕێزگرتنیان هەیە و نابێت ڕووبەڕووی ڕەفتاری نەشیاو ببنەوە. ئەگەر کوشتنی ئاژەڵان پێویستی کرد، پێویستە بەبێ هیچ ئازارێک بێت و مامەڵەی شیاو لەگەڵ تەرمی ئاژەڵەکەدا بکرێت. ئاژەڵانی وابەستە بە مرۆڤ، واتە ئاژەڵە ماڵییەکان مافی چاودێری تایبەتیان هەیە. ئەو جۆرە ئاژەڵانە نابێ بە هیچ شێوەیەک بەڕەڵا بکرێن یان بە ناهەق بکوژرێن. پێویستە ڕێگە جێگرەوەکان بەرەو پێش بەرن و ئەو ڕێگایانە بگرنەبەر کە بۆ ئاژەڵان زیانی نییە. هەر جۆرە کارێک یان بڕیارێک کە ببێتە هۆی مردنی ئاژەڵێک، ئەو ڕەفتارە بە تاوانی دژ بە ئاژەڵان دادەنرێت. مافەکانی ئاژەڵان پێویستە بە یاسایی بناسێنرێ. پێویستە نوێنەران و ڕێکخراوەکان بۆ بەرگری و پاراستنی ئاژەڵان لە هەموو وڵاتێکدا بوونیان هەبێت. هەر لە سەردەمی منداڵیەوە پێویستە منداڵەکانمان لەسەر ڕێزگرتنی ئاژەڵان پەروەردە بکەین تا ئەو هەستەیان لا گەڵاڵە ببێت. لە بەردەم ماڵی فریشتە خان و کاک سیروانین. فریشتە خان و کاک سیروان ماڵەکەی خۆیان کردووە بە شوێنێکی ئارام بۆ ئەو ئاژەڵانەی کە بێ پەناگەن و ڕۆژانە لە لایەن هاوڵاتیان و تەنانەت لە لایەن حکومەتیشەوە دەستدرێژی جۆراوجۆریان دەکرێتە سەر. ئەمڕۆ چاومان بە فریشتە خان دەکەوێت و لێی دەپرسین بۆچی ماڵەکەی خۆی کردووە بە پەناگەیەک بۆ ئاژەڵان و چەند ئاژەڵی لە خۆ گرتووە و پەیامی بۆ هاوڵاتیان چییە؟ لەگەڵمان بن. خاتوو فریشتە بۆچی ئێوە ماڵەکەی خۆتان کردووە بە پەناگەیەکی ئارام بۆ ئاژەڵان؟ بەڵێ کاتێک تۆ لە دەرەوە ئەم ئاژەڵانە بینی عەزیەتە درێن سوکایەتیان پێ ئەکرێ لێیان نەدرێ خەڵک بڵێن یارمەتیان نایە برینارە بن ناچار ئێمەش ئەو بڕیارەمان ناوە. ئێستا من هەستم بەوە کرد یانی زۆر جار بۆ نمونە مەسەلەن لە دەرەوە هاوڵاتیان سکاڵایان هەیە یاخود ئەوترێ کە بۆ نمونە سەگەکان یان ئاژەڵە بێ پەناگەکان پەلاماری مرۆڤ یان پەلاماری منداڵ ئەدەن بەڵام ئەوەی کە من هەستم پێ کرد لێرە نزیکەی یعنی کۆمەڵێک ئاژەڵ یان 50 ئاژەڵ زیاتری لێ وەک خۆت ئاماژەت پێ کردووە بەڵام هیچ یەکێک لەم ئاژەڵانە پەلاماری منیان نە یاخود قەپیان لێ نەگرتم بۆچی لە دەرەوە هاوڵاتی سکاڵای هەیە بۆچی لێرە بەو جۆرەیە کە ئاژەڵەکان یعنی چۆڵی پەیوەندیکی دۆستانەیە لە نێوان مرۆڤ و ئاژەڵ لە ماڵدا. لێرە خۆشەویستیان هەیە تۆ ڕێزیان لێگری نانیان لێیتێ خزمەتیانەکەی یارمەتیانەی لە دەرەوە خەڵک لێیان ئەترسێ ینی هەر لە مناڵیەوە لەگەڵ شیرەکەی پێت ئەدرێ ئەڵێ سەگ ئەوە نییە ترسناکە مەڕۆ سەگەکەیە بۆت یا گاز لێگرە بەم شێوەیە خەڵکیش ناهەقی نییە لەسەرێک ینی لە مناڵیەوە وای لاتۆ لە خۆی لی ئەترسێ ئەگەر هەوڵ بن هەرێک و لە ڕێی خۆی ئەو ترسە دەرکات دڵنیام سەگەکان بەو شێوەیە نین. دەتوانین بڵێم شتە ڕەبتی بە لایەنی پەروەردەی بەڵێ بە تەئکید بە تەئکید لە مناڵیەوە. تا چەند پەروەردە یان تا چەند پەروەردەی خێزانی یان لە ناو قوتابخانە کاریگەری ئەبێ لەسەر لایەنی ئاژەڵ دۆستی؟ هەر زۆر زۆر گرنگە خاستەن پەروەردەی ناو خێزان زۆر زۆر موهیمە چونکە مناڵ پێنج ساڵی یەکەم کە چاو هەڵێنێ بڵێین تر لای دایک و باوک دیسان لە باخچەی ساوایان ئەوانە زۆر گرنگە تێیدا ئەوەنی ئاماژە بەوە بکرێت کە ئاژەڵەکان لەگەڵ ئێمە لەم ژینگەیە هەموومان بەیەکەوە تیایا ژین. خاتوو فریشتە، پەیامی تۆ بۆ هاوڵاتیان چییە و هاوڵاتیان پێویستە چۆن مامەڵە لەگەڵ دۆخی ئاژەڵانی بێ پەناگە بکەن؟ گەر ئاسایش بێ با پشیلەکە بێتە لای من. بەڵێ فەرموو نازێ. ئەمە چاوی نابینێ نازێ. بەڵێ. وەڵاهی بەداخەوە ڕۆژانە ئێمە کە خەبەرمانە بێتەوە بە هەواڵە ناخۆشەکان ڕۆژێک سەگێک ئەکوژرێ یەکێک تەقەی لێکە سیارە لێە جێ هێڵێ گوێدرێژێ قاچیە شکێنن بە هەمان شێوە بۆ هەموو ئاژەڵەکانی تر هیوادارم خەڵک کە ئیتر ئەوە نییە ناتوانێت یارمەتیان بە نانیان باتێ ئازاریان نێن وازیان لێبێنن لیان گەڕێن لە ژینگە و لە سروشتی خۆیانە بژین. دیارە ئێوە وەکو خۆتان یانی هەوڵێکی تاکە کەسیتان داوە بەبێ هیچ جۆرە پاڵپشتیەکی حکومەت کە لە کاتێکا ئەمە بەڕاستی ئەرکی حکومەتە هەڵبسێت بە دروست کردنی پەناگە بۆ ئاژەڵان لەگەڵ ئەوەی کە حکومەت ئەم ئەرکەی نەگرتووەتە ئەستۆ و هاوکات بە جۆرێک لە جۆرەکان پاڵپشتی ئێوەش نەبووە لەگەڵ ئەوەی کە پاڵپشتیشتان نەبووە ئەسڵەن بە جۆرێک لە جۆرەکان دژیشتان بووە ئەوەی کە من ئاگادار بم یانی کارەبای نیشتیمانی لە ئێوە بڕیوە بۆچی ئەم کارەبای لە ئێوە بڕیوە؟ بەڵێ خۆی ئەوە پەیوەندی بە مەسەل بە حکومەتەوە نیە مەسەلەی بڕینی کارەباکە ئێمە کە سەرەتا هاتین ئەم جێگەیەمان دروست کرد ئەو خەڵکانی کە لەم دەوروبەرە بڵین باخیانی خۆت زانی ئێرە گەڕەک نییە دوورە لە گەڕەکە و کۆمەڵێ خەڵکە لێرە باخی هەیە و پێیان خۆش نەبوو کەم ئاژەڵە نەخۆش و برینارانە لێرە بن ئێمە چارەسەریان کەین. خۆی بابەتەکە ئەوە بوو. واتە سکاڵای هاوڵاتیان بوو. بەڵێ بە تەئکید. لە کاتێکیشا ئێوە بۆ نمونە یانی چەندین کیلۆمەتر لە شوێنی نیشتەجێبوونی خەڵکەوە دوورن بەڕاستی. بەڵێ بەڵێ. یانی لە توانین بڵێین بە جۆرێک لە جۆرەکان لە دەرەوەی شاریشن. بەڵێ بە تەئکید تۆ باوەڕەکەی هاوڵاتیان سکاڵایان لەسەر ئەوە کردووە کە ئەمان بڵێین لە مەنتیقەیە ئێمە و یەک دوو ماڵی تر لێرە ئەژین ئەوانیش بڵێین مەڕ و ماڵات و شتی وایان هەیە. سکاڵایان لەسەر ئەوە لێکردوین کە ئێمە نانێین بە سەگەکانی ئەو دیو پەرژینەکەی خۆمان سەگەکانی ئەم دەشت و دەرە یعنی تۆ ئیتر کە هاوڵاتی گەیشتە ئەوەی کە تۆ ماڵەکە و لێرە نەبێ بەداخەوە لەم دەشتە چۆڵەشە نایەڵن ئەو تۆ هاوکاری ئاژەڵەکە بکەیت. دەست خۆش بێ زۆر زۆر سپاس خاتوو. سەرچاوی من. ڕێکخراوی پاکۆ وەکو ڕێکخراوێکی ئاژەڵپارێزی چۆن داکۆکی لە مافی ئاژەڵان ئەکات؟ ئێمە بەڕاستی لە ڕێگەی بڵاوکردنەوەی هۆشیاری و بەرزکردنەوەی هۆشیاری گشتیەوە سۆشیال میدیامان بەکارهێناوە بۆ ئەوەی کە بەڕاستی خەڵک میهرەبانتر بن بەرامبەر ئاژەڵان و ئەو توندوتیژیە زۆرەی کە لە کۆڵانەکانمانا لە شارەکەمانا هەیە کەم ببێتەوە و لە هەمان کاتیشا ئێمە لەگەڵ حکوومەتیشا لەگەڵ شارەوانییە کەوتوینەتە سەر خەت پرۆژەیاسا هەیە بۆ ئەوەی کە یاسایەک دەربچێ بۆ پاراستنی مافی ئاژەڵان بەڕاستی و لە هەمان کاتیشا ئێمە. ئەو کەیسانە، باسی توندوتیژیت کرد، ئەو کەیسانە یان ئەو کەیسە توندوتیژیانە چییە کە بەرامبەر ئاژەڵان هەیە؟ بەڕاستی کاک سەروەر ئێمە لەبەر ئەوەی لەم بوارەیا خۆبەخشانە ئیش ئەکەین زۆر باشتر لە خەڵکی تر ئاگامان لە کەیسەکانە و بۆیە وتم توندوتیژی زۆر لەبەرئەوەی بەڕاستی توندوتیژیەکە زۆرە و لەبەر دەرگای ماڵەکانمانە ئێمە ئێمە یانی تازەترین کەیسیان کە کە چەند شەوێک پێش ئێستا ئێمە پەیوەندیمان پێوە کرا لە ڕێگەی پەیجەکەمانەوە کە سەگێک لە بەکرەجۆ بریندار کراوە کە ئەڕۆینە شوێنەکە سەیرەکەین سەگەکە سەگێکی زۆر زۆر ماڵیە زۆر نەرمونیانە و ئێمە جاری تر چوینەتە ئەوێ و ئەو سەگەمان چارەسەر کردووە کە ئازارێکی هەبوو بەڵام دوو کەس بە گەڕەکەکەیا ڕۆشتوون دەماچەی دەرهێنا و فیشەکێکی ناوە بە ملیەوە. ئەو سەگە ئەمە وێنەکەیەتی کە ئێمە چووین بەڕاستی هەتاوەکو ئەو شەوە هەتاوەکو دوانزەی شەو خەریکی بووین هێناومانەتە نەخۆشخانەی ئۆکس چارەسەر کراوە بۆ سبەینێ گیانی دەرچوو و مرد سەگەکە ئەمە تەنها یەکێک لە مانگێک پێش ئێستەیا لە هەواری شار کە لە نزیک خۆمانە سەگێک بە هەمان شێوە لەبەر دەمی پارکەکەیا فیشەکی پێوەنرا و ئێمە ماوەی 50 ڕۆژ بەڕاستی چارەسەرمان کرد ئەمە تەنها دوو کەیس لە ساڵی پار لە پارکی ئازادی بەڕاستی بەداخەوە بە هەمان شێوە تاپڕیان نا بە سەگێکەوە کە دە دوانزە بێچووی هەبوو فریای کەوتین و توانیمان لەوێ لەگەڵ بەڕێز کاک سەلام یانی یارمەتیمان دا یانی ئەمانە تەنها ئەم دەستدرێژیانە تەنها بەس بۆ سەر سەگە یاخود بۆ سەر پشیلە و گوێدرێژیشە؟ بۆ سەر هەموو ئەو ئاژەڵانەیە کە بێ خاوەنن بەداخەوە یاسایەک نییە لە کوردستانا کە باسی ئاژەڵی بێلان بێ سەر شەقامی تیابێ بۆ یەعنی بەڕاستی. ئەمە کاریگەرێکی زۆر زۆر خراپی کردۆتە سەر سەر لایەنی دەروونی هەر هەموومان. باشە یانی تۆ مامۆستا گەر پێت جوتیار. وابێ ئەمە کاریگەری نییە لەسەر لایەنی دەروونیمان زۆر زۆر هەڵەی. توانای ئێوە ئەوە یانی تواناکەتان ئەوەندەیە کە ئێوە دەرەقەتی ئەو هەموو ڕووبەڕووبوونەوە و دەستدرێژییە نەبن و لەم مابەینە ڕۆڵی حکومەت چییە و ئێوە وەکوو ڕێکخراوەکان چۆن ڕۆڵی حکومەت هەڵەسەنگێنن؟ بەڕاستی ڕێکخراوەکان من جاری تریش وتوومە یانی ئەم هاوڕێیانەن کە کە ئێستە بەیەکەوەین یانی ڕەنگە چەند کەسێکی تریش کە لەگەڵمانا بن بەڕاستی یانی خەڵک بە مەبەستە یان بێ مەبەستە نازانم بەڵام حەجمی ڕێکخراوەکانی ئاژەڵدۆستی و خۆبەخشی زۆر زۆر گەورەتر کردووە لەوەی کە هەیە و پێی وایە ئەبێ فریای هەموو کەیسەکان بکەون و پێی وایە ئەمانە سوپایەک لە خۆبەخش و پارەیەکی زۆر و بەڕاستی وانییە یانی ئێمە ئەگەر خەڵکێکیش وا تێگەشتبێ یان وا دەربکەوێ هۆکارەکەی چییە؟ من زۆر بە تەوازوعەوە ئەم قسەیە ئەکەم، هۆکارەکەی ئەوەیە کە ئێمە دە قاتی توانای خۆمان ئیش ئەکەین بۆیە خەڵک وا ئەزانێ کە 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 تواناکەمان زۆرە و بەڵام بەڕاستی تواناکەمان زۆر زۆر سنووردارە و ئەم بابەتە ئەگەر ئێمە ژمارەمان دوو ئەوەندە و سێ ئەوەندە و دە ئەوەندەش ببێ هۆشیاری گشتی نەڕواتە پێشەوە هیچمان ڕۆڵی حکومەت لەم نێوەندە چۆن هەڵەسەنگێنن؟ حکومەت ئایا بەرپرسیارانە بەرامبەر بە کەیسی ئاژەڵەکان مامەڵەیان کردووە یان نابەرپرسیار بوون؟ هەتاوەکو هەتا ئەتوانم بڵێم هەتاوەکو 2019 مامەڵەی حکومەت لەم مەجالەیە مامەڵەیەکی یانی بەڕاستی مامەڵەیەکی کەمتەرخەمانە بووە. ئەی دوای 2019؟ لە دوای 2019 ەوە بەڕاستی بابەتی ئاژەڵان جوڵاوەتەوە زیاتر و پڕۆژە یاسایەک ئێستا گەشتۆتە پەرلەمان ئیشی لەسەر ئەکرێ. یانی بەداخەوە کە کە لە یاسای عێراقیا من لەگەڵ پارێزەرەکانی هاوڕێم و ئەوانە قسەمان کردووە لە یاسای وڵاتەکەمانا شتی زۆر زۆر ورد هەیە کە ئەکرێت تۆ لەسەری دوو ساڵ زیندانی بکرێیت بەڵام کابرا سەگێک بە زیندوویی ئەسووتێنێ ئەڕۆیت دادگا ئەڵێ وڵایی ئەو فەقەرەیەمان نییە کە کە شتێکی وا خۆی بە جۆرێکی تریش دەستدرێژی کردن بۆ سەر مافی ئاژەڵان دەستدرێژی کردن بۆ مافی مرۆڤیشی لێکەوێتەوە لەم لایەنەوە بەڕێزت چ comment ێک چ قسەیەکت هەیە یان پەیامت هەیە؟ ئەمە زۆر زۆر گرنگە یانی ئەوەی ئەگەر تۆ ئاژەڵ دۆستیش نیت ئەگەر لەم بوارەشا ئیش ناکەیت ئەبێ زۆر زۆر سوپاسگوزار بیت ئێمە بۆ سوپاس ئەم ئیشە ناکەین بەڵام ئەبێ خەڵک سوپاسگوزار بێ کە خەڵک تیمێک هەیە ئەم گەنجە جوان و چالاکانە کە ئەم توندوتیژیە کەم ئەکەنەوە یەعنی تۆ سەیر ئەکەی لە گەڕەکێکا ئێمە ئەو کەیسەی بەکرەجۆ کە باسم کرد سەگێک فیشەکی پێوەنراوە ئێمە سەعات دەی شەو گەشتوینەتە ئەوێ دە منداڵ هەمووی پۆلی یەکی سەرەتایی دووی سەرەتایی هاتوونەتە دەرەوە بە دەنگی تەقەکە بە دەنگی هاوار و بەڕاستی ئازاری سەگەکە هەمووی لەوێ دڵی پڕ بووە دەستی کردووە بە گریان ئێ ئەم مناڵە سبەی دوو سبەی یان ئەوەتا لە ڕووی دەروونیەوە یەعنی تووشی نەکسەیەکی زۆر گەورە ئەبێ یان ئەوەتا ئەو توندوتیژیەی لا ئاسایی ئەبێتەوە و ئەمیش توندوتیژ ئەبێ دواتر لە لەسەر دەمەبۆڵەیەک لە ناو بازاڕی سلێمانیا چەقۆت لێ ئەیا و ئەکوژێ یەعنی. مامۆستا جوتیار ئەم ئاژەڵەی کە لێرە ئەیبینین و زانیاریتان دا دەربارەی پێشتر کە ئەمە نەشتەرگەری بۆ ئەنجام دراوە و چۆن ئەڵێی ژمارەی کراوەتە گوێچکە. مەبەست لەو نەشتەرگەرییە چییە؟ هەندێک پێیان وایە کە ئەم نەشتەرگەرییە بنەمایەکی ئاژەڵدۆستی هەیە، هەندێکیش پێیان وایە کە بنەمای ئاژەڵدۆستی نییە. لەم مابەینە ئێوە تەیدی ئەوە ئەکەن کە بێت ئەم ئاژەڵانە نەشتەرگەرییان بۆ بکرێت و ڕێگە لە زاوزێکردنیان بگیرێت یاخود بە پێچەوانەوە؟ کاک سەروەر گیان ئێستە کە ئەڵێن سەگی بێ خاوەن یان ئاژەڵی بەڕەڵدا بووە بە کێشە چ شتێکی بووە بە کێشە؟ پەلاماردانی بە یانی پەلاماردانی نییە یان ئەوەی کە هەموو سەگی سلێمانی نەخۆش بن ئەوە نییە. بابەتەکە زۆربوونیان کێشەیەک کە زۆربوون دروستی کا دیارە بە لۆژیکی چارەسەرەکەی ساڵانە ئاژەڵێک ئاژەڵێکی سەگ چەند بێچووی ئەبێت؟ خۆی ئەمەیە کێشەکەی دروست کردووە زۆربوونەکە کێشەکەمانە چارەسەرەکە کەمکردنەوەیە کەمکردنەوە تا ئێستا چۆن کەم کراوەتەوە بە دەیان هەڵمەت کراوە و بە هەزاران سەگ کوژراون لە گەڕەکەکانە یانی سەیرەکەی تەقەیە یەیتە دەرەوە سەیرەکەی لە کۆڵانەکەدا ئەمە لە شارەکان و لە شارۆچکەکان. واتە بۆ ئەوەی ئێوە ڕێگە لە کوشتنی ئاژەڵەکان بگرن ئەنجامدانی نەشتەرگەری بە پێویست ئەزانن بۆ ئاژەڵەکان. ئەمە خاڵێک، خاڵی دووەم ئەم سەگانە کە زاوزێ ئەکەن بۆ مانەوە ئەم زاوزێ ئەکەن، ئەمە زاوزێیەکە و جووتبوونێکە کە غەریزەی مانەوەیە و ئەم سەگە لە ماوەی ساڵێکا دوو جار ئەم حاڵەتەی بۆ دروست ئەبێ. باشە ئەوە نییە هەموو ڕۆژێک یان ئەم چێژە چێ یانی ئەمە گۆڕانێکی فسیۆلۆجیە لە لەشی ئەو سەگەیا ڕوو ئەدا و و نوقتەیەکی تر بەڕاستی یانی ئەم سەگانە دوای ئەوەی کە نەشتەرگەریان بۆ ئەکرێت. زۆر زۆر هادی ئەبنەوە بۆیە ئەو ئەو مامۆستا جوتیار باسی یاسات کرد دیارە پرۆژە یاسایەک لە پەرلەمانە بەڵام یەکێک لەو لایەنانی تر کە گرنگی هەیە بابەتی پەروەردەی ژینگەییە تا چەند ئێوە پێتان وایە کە پەروەردەی ژینگە لە ناوەندەکانی خوێندن لە ناو خێزان گرنگی هەیە و ئەتوانێت تاک لێوە پەروەردە بکرێت لەسەر پارێزگاری کردن لە مافی ئاژەڵان و پارێزگاری کردن لە سەرچاوە ئاوی و ژینگەیەکانی تر. ئەوە زۆر زۆر گرنگە یانی من بەڕاستی ئێستا خەریکی توێژینەوەیەکم لەسەر ئەو پڕۆگرامی خوێندنەی کە من و تۆ لە سەرەتایی خوێندومانە کە چەند ئەدەبیاتێکە دژی ئاژەڵان ینی کە ئێمە ئەو پەروەردەیە بەو شێوەیە هاتووە بەڕاستی ینی شعرێکە هەرچی نەوەکەی من و تۆی لەبەری کردووە بەڵام ئێستا ئەرزانی دراسەی ئەەکەی کە ئەمە هەمووی دەرەنجامی خراپە بەڵێ. یعنی ئەم توندوتیژە دواتریش لە توندوتیژی بۆ ئاژەڵەکان شۆڕەبێتەوە بۆ توندوتیژی بۆ مرۆڤ و بۆ هەموو سروشت بە هەموو بوونیەوە. بێگومان یعنی تۆ پێت وانەبێ کەسێک کە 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 ناتوندوتیژە بەرامبەر بە تۆ ئەڕوات سەگێک بە زیندوێتی ئەسووتێنێ و یان پشیلەیەک ینی بەو شێوەیە لەبەرەوە بابەتی پەروەردە ئێمە لەگەڵ ئەم هاوڕێ بەڕێزانەوە ئەوانی تریش لە ڕێکخراوی پاکۆ تا ئێستان سەردانی نزیکەی 30 مەکتەبمان کردووە ینی قسەمان بۆ هەزاران منداڵ کردووە کە تێی بگەیەنین کە بەڕاستی ئەم بابەتە بەو شێوەیە نییە یعنی یەک خاڵی تر کە زۆر مەبەستمە بیڵێم یعنی ئێستا ئێمە کە کۆرۆنا بڵاو بۆتەوە یعنی من ئێستا کە کۆرۆنام نییە مەترسی نیم بۆ سەر تۆ بەڵام کە نەخۆش بم ئینجا مەترسیم ئەم قسەیە بۆ هەموو زیندەوەرێکی تر ڕاستە بەداخەوە ئێستا قسەیەک بڵاو بۆتەوە یان خەڵک لە زیهنی عامما وا هەیە کە هەر سەگێکت بینی ئەو سەگە ئیتر تۆ ئەکوژێ کارەساتە. واتە بە پێچەوانەوە ئێوە پێتان وایە کە ئەسڵەن مرۆڤ مەترسی هەر لەسەر ئاژەڵ دروست کردوە نەک ئەوەی کە ئاژەڵ مەترسی لەسەر مرۆڤ دروست کردبێ. بێگومان سەیری قوربانیەکان کە یانی ئەگەر کۆتا پەیامت بۆ حکومەت یان حکومەت ئەوەی کە ئێوە باستان کرد و ئەوەی کە بارودۆخەکە ئەبینرێت حکومەت ڕۆڵێکی ئەوتۆی نییە لە پارێزگاری کردن لە مافی ئەم ئاژەڵانە و زۆر جار حکومەت خۆی لە ڕێگەی هۆبەکانی ڤێتەنەریەوە دەستدرێژی ئەکاتە سەر ئەم ژیانی ئاژەڵانە. پەیامتان بۆ حکومەت چییە و ئەبێ حکومەت چ جۆرە ڕۆڵێک ببینێت لە پارێزگاری کردن لە ژیانی ئاژەڵان؟ حکومەت ئەبێ بگاتە ئەو قەناعەتەی کە ئەمە بەڕاستی خزمەتکردنە بە وڵات، ئەمە خزمەتکردنە بە سەقافەی عام، خزمەتکردنە بە سومعەی شارەکان، بە سومعەی خۆمان وەکو کورد بەڕاستی و بێم بابەتە بەو شێوەیە و پەروەردەکردنی تاکە و دروستکردنی کۆمەڵگەیەکی ناتوندوتیژە، ئێمە لە بێ ئیشیەوە دەستمان نەکردووە بەمە و لە دەوڵەمەنیشەوە ئیشمان دەستمان نەکردووە بەمە بەڕاستی بە گرنگی ئەزانین مەسئولیەتێکی ئەخلاقیە هی هەموومانە. دەستتان خۆش بێ و ماندوو نەبن هەمووتان. زۆر سوپاس. کاک ئەبوبەکر وەک چۆن جاڕنامەی جیهانی مافی مرۆڤ هەیە بە هەمان شێوە جاڕنامەی جیهانی مافی ئاژەڵانیش هەیە، ئایا پاڵپشت بەم جاڕنامەی جیهانی مافی ئاژەڵانە هیچ یاسایەکی تایبەت لە عێراق یان لە هەرێمی کوردستان تایبەت بە پارێزگاری کردن لە مافی ئاژەڵانی بێ پەناگە هەیە یان نییە؟ بەڵێ تاوەکو ئەم کاتەی ئێمە قسەی تیاکەین بە دڵنیاییەوە هیچ نە یاسایەک نە دەقێکی قانونی نە ڕێنماییەک پاڵپشتی ئاژەڵانی بێ پەناگە بکات بە دڵنیایەوە نیمانە و هیچ سزایەکی بۆ دیاری نەکراوە جگە لەو ئاژەڵانەی کەوا یاسای سزادانی عێراقی لە مادەکانی 482، 83، 84، 85، 86 باس لەو ئاژەڵانە ئەکا ئەگەر هاتوو خاوەنێکیان هەبێ واتە ماڵی بن و خاوەنێکیان هەبێ تەنها لەو حاڵەتانەیا سزایان هەیە بەڵام ئەگەر ئەم ئاژەڵانە خاوەنیان نەبوو ئەوەی کە پێی ئەوترێ ئاژەڵی بەرەڵا لە دەرەوە بن ئەوا بە دڵنیاییەوە ئازاردانیان و سوکایەتی پێکردنیان و. کوشتنیان و لەناوبردنیان هیچ سزایەکی بۆ دانەناوە یاسا تاوەکو ئەم کاتەی ئێمە. بەڵێ واتە تایبەت بەو ئاژەڵانەی کە بێ پەناگەن هیچ یاسایەک نییە تا ئێستا. بەدڵنیاییەوە تا ئێستا هیچ یاسایەکمان نییە. لە ماوەکانی ڕابردوو وەکو ڕێکخراوی سروشتی کوردستان ئێوە وەکو ڕێکخراوەکەتان هەوڵتان دا بۆ ئەوەی کە پڕۆژە یاسایەکی تایبەت ئامادە بکەن و پێشکەش بە سەرۆکایەتی پەڕلەمان و وەزارەتی پەیوەندیداری بکەن. ناوەڕۆکی ئەو پڕۆژە یاسایە چییە؟ بەڵێ، سەرەتا ئەمەوێ باس لەوە بکەم، ئێمە وەکو ڕێکخراوی سروشتی کوردستان، ڕێکخراوەکەمان لە پای ئەو دڵسۆزیەی کە هەیەتی بۆ سروشتی کوردستان، هەوڵمان دا وەکو بۆردی یاسایی پڕۆژە یاسایەک ئامادە بکەین بۆ پەرلەمانی کوردستان کەوا تیایدا مافی ئەو ئاژەڵە بەرەڵایانە، ئەو ئاژەڵە بێ پەناگانە دیاری بکەین کە خەڵکانێک ئەبینین ڕۆژانە لە تۆڕە کۆمەڵاتیەکان ئازاریان دەدا، ئەیانکوژێت و کاری نەشیاویان بەرامبەر ئەکا و یاساش دەستەوەستان وەستاوە هیچ سزایەکی نیە. ئێمە وەکو ڕێکخراوی سروشتی کوردستان هەڵساین بە پێشکەشکردنی پڕۆژەیاسایەکی تێر و تەسەل بۆ بەردەم پەڕلەمانی کوردستان، لەم یاسایە ئەو ئاژەڵانەی کەوا بێ پەناگەن وەکو سەگ، گوێدرێژ، پشیلە. ئەمانە ئەگەر هاتوو ماڵی نەبن و هیچ خاوەنێکیان نەبێ و هەر کەسێک ئازاریان بدا یاخود لەناویان بەرێ یان بە هەر شێوەیەک لە شێوەکان سوکایەتی پێ بکات ئەوا ئێمە لەو پڕۆژەیاسا جێگەمان بۆ کردوەتەوە کە ئەبێ ئەو کەسانە سزای توند بدرێن. سزاکان چین؟ سزاکان سزای تا بەندکردن ئەڕوا و هەروەها غەرامەی غەرامەشی تیایە بە دڵنیاییەوە سزایەکی تا بۆ ئەم زوڕوف و بارودۆخەی ئێستا سزایەکی گونجاوە. بەڵێ ئەم پڕۆژە گەیشتەوە بە کوێ؟ لە ئێستا ئێمە پڕۆژەکەمان تەبعەن ساڵی 2019 پڕۆژەکەمان تەقدیم کرد بەڵام ئەو بارودۆخەی هەرێمی کوردستان وای کرد کە پڕۆژەکەی ئێمە تا ئێستا خوێندنەوەی یەکەمی بۆ نەکرێ بەڵام ئامادەکاری کراوە بەپێی ئەو زانیارەی ئێمە هەمانە ئامادەکاری بۆ کراوە لە ماوەیەکی زۆر نزیکدا خوێندنەوەی یەکەمی بۆ ئەکرێ و دواتر خوێندنەوەی دووەم و ئینشاڵا چاوەڕێکەین بێت بە یاسایەک و لە هەرێمی کوردستان پەیڕەو بکرێت. ئایا لەلایەن فراکسیۆنەکانی پەڕلەمانەوە پاڵپشتی لەم پڕۆژە یاسایە کراوە کە ئێوە پێشکەشتان کردووە؟ ئەوەی ئێمە زانیاریمان هەبێت تا ئێستا فراکسیۆنی یەکگرتوو لە پەرلەمانی کوردستان پاڵپشتی پڕۆژە یاساکەی کردووە و واژۆی کردووە، سەرەڕای ئەوەیش چەند ئەندام پەرلەمانێک لە فراکسیۆنەکانی تر بۆ خۆیان واژۆیان لەسەر کردووە و ڕەزامەند بوون کە ئەم پڕۆژە یاسای ئێمە خوێندنەوەی یەکەمی بۆ بکرێ. کاک ئەبوبەکر ئەوەم پێ بڵێ ئەگەر ئەم پڕۆژە یاسایە لە پەڕلەمانی کوردستان پەسەند بکرێت و ببێ بە یاسایەک ئایا مافی ئەم ئاژەڵانە لە کوردستانا پارێزراو ئەبێت یاخود دۆخی ئەم ئاژەڵانە ئەچێتە دۆخێکی ترەوە یان هەروەکو خۆی ئەمێنێتەوە؟ چونکە ئێمە ئاگاداری ئەوەین کە کۆمەڵێک یاسا هەن لە کوردستانا تەنها دەقێکن و لە ڕووی جێبەجێکارییەوە جێبەجێ ناکرێن. بەڵێ وەکو وتم فەراغێکی یاسایی هەیە لە ئێستا لە هەرێمی کوردستان بۆ ئەو ئاژەڵە بێ پەناگانە و هیچ یاسایەک جێبەجێ نابێ بەسەریانە بە دڵنیایەوە جێبەجێ ئەم یاسایی ئەم پڕۆژەیاسای ئێمە تەقدیمی پەرلەمانمان کردووە ئەگەر بێت و ببێ بە یاسا بە دڵنیایەوە کاریگەری باشی ئەبێ ئەو فەراغە نایەڵێت و ئەو ئاژەڵانەش مافێکیان هەیە و هیچ کەس و لایەنێک بۆی نییە ئازاریان بدا یاخود کرداری نەشیاویان بەرامبەر بکات، بە دڵنیایەوە رێکاری یاساییە نەگیرێتە بەر و سزاکەشیان دیاری کراوە بریتیە لە سزای بەندکردن و غەرامەکردنیشیان. کەوایە هەبوون یان دەرکردنی ئەم یاسایە بە پێویست ئەزانن و دۆخی ئاژەڵەکانیش ئەگۆڕێت. بەڵێ بە دڵنیاییەوە فەراغێکی یاسایی هەیە، پێویستە ئەو فەراغە پڕ بکرێتەوە، ئینشاڵا ئومێدەوارین بەو یاسایەی ئێمە ئەو فەراغە یاسایە پڕ ئەبێتەوە لە هەرێمی کوردستان و ئەو ئاژەڵانەش مافێکیان بۆ دیاری ئەکرێ هیچ کەس و لایەنێک ناتوانێت سوکایەتیان پێ بکات. دەست خۆش. ئاژەڵدۆستان و ڕێکخراوەکانی ئاژەڵپارێزی هەبوونی ژینگە وەک پڕۆگرامێک لە ناوەندەکانی خوێندن بە گرنگ دەزانن بۆ ئەوەی وانەی ژینگەپارێزی لە قۆناغەکانی سەرەتایی و باخچەی منداڵانەوە فێری ژینگەپارێزی بکرێت و هەر لە باخچەی منداڵانەوە منداڵان فێری ئاژەڵدۆستی بکرێت و هەروەها هەبوونی یاسایەکی تایبەت بە پارێزگاریکردن لە مافی ئاژەڵان بە گرنگ دەزانن بۆ ئەوەی ڕێگری بکەن لەو دەستدرێژیانەی کە ڕۆژانە دەکرێتە سەر ئاژەڵە بێپەناگەکان. هەروەها بە پێویستی دەزانن کە حکومەت هەڵبسێ بە دروستکردنی پەناگەی تایبەت لە پارێزگاکان بۆ لەخۆگرتنی ئەو ئاژەڵانەی کە سەرگەردانی کوچە و شەقامەکانی شارن. تا بەرنامەیەکی تری ژینگەیی و پرسێکی ژینگەیی بە خوای گەورەتان دەسپێرم و بە دیدارتان شاد دەبمەوە. خواتان لەگەڵ.